معەممە شۆکم لە ڕەفتاری مردووم لە چارەنووس لە ڕووداوگەلی بێشومار لە پەشیمانی لە ئەفسوس لە شتگەلێک کە لە دنیادا خەریکە شێت مەکە لە معەمما و گرێ کوێرە نابێتەوە مەست مەکە جاری وایە دائەنیشم لە جیاتی زکر و تەسبیحات شەپۆلی خەیاڵێکی قوڵ بۆ ناو دەریای ڕەشمەبات هەمیشە و لە هەموو شتێ دڕدۆنگ دەبم تێکیەدەم خەون و بەرنامەی ژیانم بۆ ناو چاڵی فەنا ئەبم بە بەلەمی چارەنووسم ملم ناوە بەمبلا و بەملا دەمهەژێنێ ملی هەر ڕێگایەگەگرم نەرمەبایەک ئەیسوڕێنێ کاتێ بە هەوڵ و تەقالا کەنارێک دێتە بەرچاوم بۆی دەڕۆم و بەگشت هەستم بیکەمە توێشووی هەناوم نزیک دەبم خاکی گەرمی بخەمە سەر و چاوم بە ئاگا دێم کە ئەم جارەش بۆ ناو سەرابی هێناوم